مەبەست وەکو مەبەست مەبەستمان پاک ڕاگرتنی ژینگەیە خزمەتکردنی ژینگەیە وەکو شوێنیش کە دەستنیشانمان کردووە سەیرانگای تاڤگە خێزانیمان بڵین سەیرانگای تاڤگەمان دەستنیشان کردووە لەبەرەوەی کە زۆرتری گەشتیار ڕووی تێکا و بەداخەوە کۆمەڵێک ئەوانەی کە بۆ کات بەسەربردنی ئێواران یان شوشەی مەشروب و غاز بڵین دەبێ ئاو و ئەو پاشماوانەی کە زەرەر بە ژینگە ئەگەیەنێ بەجێ هێڵن بڵێ ئەتوانم بڵێم ئەم شوێنە زۆرترین زەرەری بەرکەوتووە لەو لایەنەوە. ئێمە وەکو کۆمەڵی کوردستانیەکی سەوز لە ساڵی نەوەیەکەوە دامەزراوین بە هەموو جۆرەکان کە پێی یعنی خزمەتی بە ژینگە کردبێ هەوڵی خۆمان ناوە بۆ وشارکردنەوەی تاک لە ڕێگەی سیمیناراتەوە لە ڕێگای پڕوشەری بڵین ئەلامیەوە لە ڕێگەی ڕێکخراوەکانی ترەوە هەرچیەکمان بۆ کراوە ئێمە هەوڵمان ناوە ئەو سەقافەتی ڕۆشن بڵین ژینگەیە بگەیەنین بە تاکی کۆمەڵ کە هەرچەند لەخوا بەزیا بێت ئێستا جیاوازە لە ساڵانی پێشووتر ئێستا باشترە بەڵام ئێشتا تاکی ئێمە هەر پێویستی پێێتی. ئەمڕۆ وەکو خوێندکارانی زانکۆی سلێمانی بەشدار بووین لەم هەڵمەتە لەگەڵ تیمی کۆمەڵی کوردستانی سەوز زۆر زۆر پیس بوو زۆر شوشە و ئەو کەسانی کە زۆر بێباک بێباکانە و بە خوێن ساردانە پیس و خۆشاکەکانیان فڕیا بوو زۆر پڕ بوو لە شوشە و بەرد و زۆر شتی تر مەبەستمان پاکردنەوە وەکو ئەرکێکی خۆبەخشانە هەستاین بە پاکردنەوەی ئەم شوێنە ئمە پەیامان بۆ ئەو کەسانە ئەوەیە کە بە تایبەتی شوشەی کحول و زۆر زۆری لێبوو پەیامان ئەوەیە کە ئەگەر بەکاریشی ئەهێنن هیچ نەبێت لەگەڵ خۆیانە هەڵیگرن و بیبەنەوە لەبری شوێنێکی گشتیە خەڵکی زۆریەت هیوادارین ئەم شتە دووبارە نەبێتەوە. وەڵا ئێمە داواکاریمان یەکەم لە خوای گەورە هەیە کە بینێتە دڵیانەوە واز لەم کارە قێزەونە بێنن بگەڕێنە سەر بەرنامەکەی خوا هەر ناشگەڕێنەوە بە شێوازێکی وا شتەکەیان بخۆنەوە کە لە شوێنێکی پارێزراوە داینێن و چەنەهای وەکو من ماندوو شەکەت نەبێ بەدەستیەوە لەبەر ئەوەی کە ئەخواتەوە قەینا شوشەکە بە ساغی دابنێ لە پەنا شوێنەکەی خۆیا دایبنێ نەک بێ بیشکێنێ و من بە گسک و خۆڕێژ پاکی کەمەوە ئایا لە چی قانونێک و لە چی یاسایەکە ئەمە قبوڵەکا و ئێمە باجەکەی بین ئێستا من دوێنێ لە دەواما بووم ئیمڕۆ لە دەوامم بانیش دەچمەوە دەوام و دوو بانیش هەر دەوامم هەیە یعنی چوار ڕۆژ لەسەر یەک من ئەبێ خەریکی ئەمانە بم بەڵێ دوێنێ لەسەر شاخی گۆیژە بووم ئەوەی کە من دیومە یاخوا کەس نەیدیوێ لەبەر ئەوەی کە زۆر بە قێزەنەوەە ئەخۆنەوە و فرێن شوشەکان نشکێنن علاکان بڵاوەکەنەوە ئەو خۆراکە کە لە بۆیان ناخورێ فرێەن بە شێوازێکی وا داینەنە چەنەها سەبەتەی خۆڵ دانراوە نایکەن نای و لەسەر جادەکان فرێن چەنەهای وەکو من و جەناب سیارەمان پێ بەسەر شوشەکان ناڕۆ تایەمان پەنچەرە بێ تووشی ناڕەحەتی ئەبین تووشی دەعمە بین تووشی کارەساتە بین بەچی قانونێک ئەمە ئاوا ڕێگایان پێ ئەدرێ کە ئاوا بکرێ چەنەها جارمان پێ وتون وەری ناگرێ ناچێ بە گوێیانە چۆن ئێستا لەگەڵ تۆ قسە ئەکەم ئەڵێم جەنابی بەڕێزەکەم ئەم شتە کە ئەخۆیتەوە وەک لقاوە شەیتان چۆتە دەمتەوە وازی لە نایەنی بە شێوازێکی جوان لە شوێنێکا دایبنێ ئەی خۆیتەوە لە شوێنێکی جوانە دایبنێ لەبەرەوەی کەوا چەنەهای وەکو من بە ڕیشی سپیەوە با هیلاک نەبێ بە شوێن پاشەڕۆکەتەوە ئەوان ئەڵێ هەر ئەو تاقەیە بەڵێ بەسەر چاو هیچیت لەم جۆی باتێک کاتەوە جۆ دەرەچی ئێدم ئێمە ئەوێکی هەڵوێستمان چی بێ دەربارەیان چی پێ بڵێن 24 بۆ 25 ساڵ من لەم ئیشام بەبێ دابڕان بەبێ غای بەبێ ئەوەی مەسوولێک لێیم لێ بکا بڵێ ئیشەکە نابەجێ شانازیشی پێوەکەم بە ئیشەکەی خۆم لە زۆر ئیشی تر باشترە کە خەڵک لێیم لێ نەکا خەڵک لێم ناڕازی نەبێ لای خوا چۆن سەرابڕم ئەگە من ئیشەکەم بە ناپۆخلی بکەم ڕزقی ماڵ و مناڵم لەسەر ئەوەیە مناڵی وایە معنای خوا نازانێ بەڵام برسی بێ ئەزانێ هاوار کاڵێ نانم بەرێ منەبێ بە لقمەی حرام بەخێوی کەم نابێ خوای گەورە ڕێگام پێ نایە. ئەمە ڕۆ کاکە سێبەرەکە.